رودانی کوژرانی دو مامۆستای زانکۆی سەلاح الدین لەلایەن قوتابییەکەوە کاردانەوەی گەورەی لە هەرێمی کوردستان دروست کرد. لەسەر ئاستی فەرمی و لەناو سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگادا. لەسەر ئاستی فەرمی نێچیروان بارزانی سەرۆکی هەرێم ڕاگەندراوێکی بڵاو کرده و تێیدا دەڵێت ئەو پەڕی نیگەرانی و خەمباری قوڵم بە شەهیدبوون و لەدەستدانی دکتۆر کاوان ئیسماعیل و دکتۆر ئیدریس حەمەخان دەردەبڕم کە ئەمڕۆ بوونە قوربانی تاوانێکی دڕندانەی دڵتەزێن. هاوکاد عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان ڕایگەیاندووە سەروەر نەبوونی یاسا و داڵدەدانی تاوانبار و بکوژ و لە یاسا دەرچوو لەلایەن خێڵ و حزب و شەخسەوە هەرەم جۆرە کارەساتانە دەخوڵقێنێت. هەروەها مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێم سەرەڕای نیگەرانی دەربڕین ڕایگەیاند دەبێت وەزارەتی ناوخۆ و دەزگا ئەمنیەکان هەموو ڕێکارێکی پێویست بگرنە بەر بۆ بنبڕکردنی چەکی بێمۆڵەت و ڕووبەڕووبوونەوەی تاوانباران و خراپەکاران لە هەر پلە و ئاستێکدا بن. لای خۆیەوە قوبات تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران دەڵێت دەبێت ئەو پەڕی هەوڵی خۆمان بدەین بۆ ڕووبەڕووبوونەوەی دیاردەی چەکداری. وەزارەتی خوێندنی باڵاژ ڕاگەندراوێکی بڵاو کرده و تێیدا سەرەڕایەوەی باتوندی سەرکۆنەی کوشتنی دوو مامۆستاکەی کردووە دەڵێت لە پێناو سەروەری یاسا و پاراستنی حەرەمی زانکۆکان هەموو ڕێکارێکی یاسایی دەگرنە بەر. هیواشمان وایە هەموو مامۆستایان و خوێندکاران و کۆمیونیتی ئەکادیمی زانکۆکان پێکەوە هەماهەنگ بن بۆ ئەوەی بەرپرس بین و نەهێڵین ئەم دیاردە دزێوانە بپەڕنەوە ناو حەرەمی زانکۆکانمان و پەرە بسێنێت. زانکۆی سەلاح الدینیش سەبارەت بە ڕووداوەکە ڕاگەیاندراوی کتابەتی بڵاو کردووەتەوە و دەڵێت ئەمەش لە ئەنجامی پێشینەی مامەڵەیەکی نەقڵکردنی بەر لە دوو ساڵ بووە. ئەمڕۆ هەمان قوتابی هەڵی کوتایە سەر ئۆفیسی پرۆفیسۆر دکتۆر کاوان ئیسماعیل ڕاگری کۆلێژی زانکۆ و ماڵی دکتۆر ئیدریس حەمەخان مامۆسا لە کۆلێژی ئەندازیاری. لە ئەنجامدا هەردووکیان شەهید دەکات و لەگەڵ ئەوەشدا کارگوزارێکی کۆلێژی یاسا بریندار دەکات. بە هەمان شێوە ڕووداوەکە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کاردانەوەی بەرفراوانی لەنێو ڕای گشتی دروست کردووە. بەشێکی زۆر لە بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان ڕەخنان لە بوونی چەکی بێمۆڵەت و بوونی چەکداری حزبی و ئازادکردنی تاوانباران گرتووە. ئەوەشیان بیرهێناوەتەوە کە پێشتر لە هەولێر بە بەرچاوی ڕای گشتی و میدیاکانەوە چەکداری حزبی باشکرا شەقی لە مامۆستا هەڵدا و دەسەڵات پشتیوانی لێکرد. ئەم ڕووداوانەش زنجیرەیەکی نەپساوەن لە چیرۆکی سوکایەتی بە مامۆستا و پرۆسەی پەروەردە و زانست. لای خۆیەوە دکتۆر خالید محەممەد ساڵح ڕەخنە لە نەبوونی پەروەردەیەکی دروست و ئیسلامی دەگرێت و لە پۆستێکدا نووسیوەتی پەروەردەی ئیسلامی پەراوێز بخەن و بنەما شەرعی و ئەخلاقیەکان کاڵ بکەنەوە و منداڵەکانتان لەسەر پەروەردەی پیرۆزی بنەماڵە و شەرعیەتی شۆڕش و لۆژیکی هێز و خەباتی خێڵەکیتان پەروەردە بکەن و ئێمەش باجەکەی بدەین.